تەمەنی لاویم ڕۆی بەسەد خۆزگە بریاوە، تەمەنی لاویم ڕۆی بەسەد خۆزگە بریاوە، خەڵک بۆ خۆزگەکانی هەزاران گاوینەوە، خەڵک خەری خوێندنە من وازم لێناوە، بە دەست مەینەتی ژیان گەلێ کۆڵم کێشاوە، زۆربەی ئاواتەکانم بۆ ژیان لە ژێر پێناوە، زۆر کەسیش لێم تێناگا کە باسی ئەکەم ئاوە، بەهۆی ئیش و کەسابەت زۆر خۆشیم وەلا ناوە، داخی دۆستی ناپیاویش داخی دۆستی ناپیاویش تەگەی زۆریان لێم داوە، ڕەنجم بۆ هەنێ کەسدا ڕۆیش کردی ماڵاوە، ئێستا لە خۆی گۆڕاوم منی لە بیر نەماوە، دانیشتنی کاک سەعیەم دانیشتنی کاک سەعیە ئەگنێ و دەربێ ئەم ناوە، دانیشتنی کاک سەعیە ئەگنێ و دەربێ ئەم ناوە، سڵاو لە فەرماندە چون تەشریفی هێناوە، سڵاو لە فەرماندە چون تەشریفی هێناوە، بۆ لای مام ئاکۆ هاتووە بەسەر ئەو جووتە چاوە، هەرچی ئەک تەڵەم بەکەی بەسەر ئەو جووتە چاوە، سڵاو بێ لە مەلا بۆوە خۆی حەشارداوە، سڵاو بێ لە مەلا بۆوە خۆی حەشارداوە، لە خزمەت کاگێ منم ناو ڕەزیاد و ماڵاوە، دنیا دەشایەتی مامۆسایە تەواوە، دنیا دەشایەتی مامۆسایە تەواوە، سڵاو بێ لە قاید نەڵێی ناومی نەیناوە، لە خزمەت قایدم لە خزمەت قایدم بەسەر ئەو زووتە چاوە، لە خزمەت قایدم بەسەر ئەو زووتە چاوە، لەگەڵ کاک وەسرەت بووین لەگەڵ کاک وەسرەت بووین لەو نەحیە و ناوە ناوە، بەو سەیارە هاتین بەجێ منی هێناوە، بەو سەیارە هاتین بەجێ منی هێناوە، بەخوا لە ناو بازاڕ بەخوا لە ناو بازاڕ هیچ شتێکی تیا نەماوە، وەڵایی هەڵنەبوو بیلایی هەڵنەبوو وەڵایی هەڵنەبوو بەندە لەوێ داماوە، دەردی کاگێ من وتی فیل پەمپەکەی سووتاوە. ئەم گۆرانیە زۆر جۆگەر و بیسەر داوای کردووە دووبارەیەکەمەوە، هیوادارم بەدڵی هەموو لایە بێ. بژی هەی ماشەڵڵا. خەڵک دۆستی خۆشیە من دۆستی مەی و بەدەم، خەڵک دۆستی خۆشیە من دۆستی مەی و بەدەم، پەیمانم بە خۆم داوە لەو پەیمانە لا نادەم، دۆستی ئینسانی مەردم بچووشی کەسی سەدەم، دۆستێکی تەنگە نەبێ بام و دنیای نادەم، دوژمنم ماساڵچێتی و دژ بە ئینسانی مادەم، لەگەڵ خاڵە سەعیەم ئەو بەندەی بۆ حەوادەم، لەگەڵ خاڵە سەعیەم ئەو بەندەی بۆ حەوادەم، لە خزمەت کاک سەعیم ئەو چاوانەی ماجەکەم، یا ڕەب تەمەن درێژ بێ یاخوا برا گەورەکەم، یا ڕەب تەمەن درێژ بێ یاخوا برا گەورەکەم، سڵاو لە کاگێ من سڵاو لە کاگێ من ناتوانم ئیجرای نەکەم، سڵاو لە کاگێ من ناتوانم ئیجرای نەکەم، لەگەڵ کاک کۆسرەداتم لێرەوە باسی یەکەم، لەگەڵ کاک کۆسرەداتم لێرەوە باسی یەکەم، هێچەکەی قەپات کرد هێچەکەی قەپاتکە هێچەکەی قەپاتکە یەکەم کەس من ڕاکەم من. هەرە ماشەڵڵا. حەزم بە دنیا نەما قاسیدی مەرگم زوو بە، حەزم بە دنیا نەما قاسیدی مەرگم زوو بە، خەڵکی ئەمڕۆ وایە خەریک فیتنە و ئاشووبە، پاساوچێتی و دڕووی لەم زەمانە مەرغوبە، یا کەسێ پارەی زۆرە لەلایە زۆر مەحبوبە، کەسێکیش گەر هەژار بێ لە هەموو شوێن مەزلومە، کاک نارۆم خۆشەوێ چونکە گەنجێ مەحبوبە، کاک نارۆم خۆشەوێ چونکە گەنجێ مەحبوبە. مام ئاکۆش بۆن دەڵێ بەندەکانی مەزڵومە. لەو ڕۆژەی کە جێت هێشتم وتیان مارە کراوە، هەرچیەک تاڵی ڕەشە لە قژوڕیشم نەماوە، ڕۆی چوو بە بە عومرم لە تەمەنێکی لاوە، گشت تەمەنم بردە سەر بە دیار مۆم و چراوە، گەڵێک تەمەنی ژینم هیچی پێوە نەماوە، ئومێدێ بەدی ناکەم تەنها خەیاڵی چاوە. ئومێدێ بەدی ناکەم تەنها خەیاڵی چاوە. سڵاو بێ لە سەعی، سڵاو بێ لە سەعی، ئەمڕۆ بەزمم ڕۆناوە، لە خزمەت کاک نەهرۆم لە تەنیشتم وەستاوە، لە خزمەت خاڵە نارۆم لە تەنیشتم وەستاوە، کە قایی دەدوێنم، کە قایی دەدوێنم، چونکە پیاوێ تەواوە، گۆرانی زۆریش وت بەس ناوی منی نەهێناوە. گلەی بێ. باڵا چناری بەرز دەڕوانێ بەسەر عەرز، کزەی شەماڵ لێی دەدا دەیکا بە لەرزە لەرز، جوانی وە پەیدا نەبێ هەتا حدود و مەرز، جوانی وە پەیدا نابێ هەتا حدود و مەرز، شتێکت پێ دەڵێم، شتێکت پێ دەڵێم، بیگرە گوێت وەکو دەرز، دەڵێن سوننەت بەتاڵە هەتا وەستا بێ فەرز، کاک نارۆ لێرەیەم، کاک نارۆ لێرەیە بۆتە پاشای سەر عەرز، کاک نارۆ لێرەیە بۆتە پاشای سەر عەرز. هەتا کەی ئازار مەدەی ئەوە وا لە نەمانم، بێ یاسینم بخوێنە، بێ یاسینم بخوێنە، ئەوە لاڵ بوو زمانم، نازانم بۆ عەشقی تۆ من چەندە پەرێشانم، نازانی بۆ عەشقی تۆ من چەندە پەرێشانم، بەدەستەوە زەبوونم دەمێکە نیگەرانم، بەدەستەوە شێت بوومە لە جادە و لە کۆڵانم، بەدەستەوە شێت بوومە لە جادە و لە کۆڵانم، بەدەستەوە بێکەسم دوور لە خزم و خێزانم، بەدەستەوە بێکەسم دوور لە خزم و خێزانم، کاک کۆسرەت لێرەیە بۆی دەڵێم بەندەکانم، سڵاو بێ لە مەلا، سڵاو بێ لە مەلا، وەک بیلبیلەی چاوانم، لە خزمەت مەلادام هەتا ئەو نەی ئەتوانم، هەرچی دژت بوەستێ، هەرچی دژت بوەستێ، یەک نوکە بۆ من بکە لە خزمەتم ئەتوانم، یەک نوکە بۆ من بکە لە خزمەتم ئەتوانم، دانیشتنی کاک سەعیە، دانیشتنی کاک سەعیە، سڵاو لە براکانم. ئارەقی کوڵمت مەیە ساقی دوو پیاڵم دەیە، سەیری جەرگ و هەناوم دەروونم شپرزەیە، سەیری جەرگ و هەناوم دەروونم شپرزەیە، کەس چارەسەری ناکا لای تۆ عیلاجی هەیە، کەس چارەسەری ناکا لای تۆ عیلاجی هەیە، نەخۆشی چاوی شینم چاوت ساڕێژی هەیە، نەخۆشی چاوی شینم چاوت ساڕێژی هەیە، سەیری من بردە بازە ئەو ئاز و تووڕەیە، سەری من بردە بازە ئەو عاجز و تووڕەیە، سڵاو بێ لە سەعی ئیرادەتم بۆی هەیە، ساڵیادی کاک سەعیە ئیرادەتم بۆی هەیە، لە خزمەت خاڵە نارۆم چونکە دۆستی بەندەیە، لە مناڵ. مناڵێوە ئەیناسم، لە مناڵێوە ئەیناسم، چونکە دۆستی بەندەیە. خۆشەویستی ئاکۆ، خۆشەویست ئەو خەڵکەیە. هەرچی یەک شتاویشی. چاوشین بینایی چاوم شێتی ئەگری جێی خاوم، چاوشین بینایی چاوم شێتی ئەگری جێی خاوم، بەبێ نیگای چاوی تۆ شێتێکی ناتەواوم. چاوشین بینایی چاوم، چاوشین بینایی چاوم، شێتی ئەگری جێی خاوم، بەبێ نیگای چاوی تۆ شێتێکی ناتەواوم. زۆر جار بە دەستی تۆوە ئەمن وا دڵ شکاوم، چاوەڕێی دەستی خێرم بە تیری تۆ پێکراوم، چاوەڕێی دەستی خێرم بە تیری تۆ پێکراوم. چاوی شینت وەک ژەهر هەر باشە ئاوا ماوم، چاوی شینت وەک ژەهر هەر باشە ئاوا ماوم. کاک سەعیم لەلایە، کاک سەعیم لەلایە، لە خزمەتی کاک سەعید ئەوە ئێستا وەستاوم. سڵاو لە کاک کۆسرەت، سڵاو لە برای پیاوم، هەر بۆ مەلای دڵم بۆ خزمەتی وەساوم. کا قایدم لایە، کا قایدم لایە، بە بەرزی دێنێ ناوم، منیش وا داوی دێنم، منیش وا ناوی دێنم، بۆ خزمەتت وەساوم. باڵی پەروانەی عومرم سوترا بە ڕووی شەماوە، کەوتمە نوقمی غەرقاوی نێو بەحراوی خەماوە، کەوتمە نوقمی غەرقاوی نێو بەحراوی خەماوە. ئاواتی لە دڵمە، ئاواتی دڵمان کەچی دوگمەی لیمۆی کەماوە، ئاواتی دڵمەوەیە دوگمەی لیمۆی کەماوە. دەبمە هاودەمی شەوت پێم بڵێ خەم بەدەوە، قانعم وە قانیعەن یان بە زۆر و کەماوە، قانعم وە قانیعەن یار بە زۆر و کەماوە. خواردنیش بۆتە خەم، خواردنیش بۆتە خەم، لە سێی وەعدی شەماوە، شەرت و ئەهد و پەیمان بێ بیری لێ نەکەماوە، شەرتە ئەهد و پەیمان بێ بیری لێ نەکەماوە. سڵاو بێ لە فەرماندا هەموو مەنزۆرم ئەوە، لە مێرگە پاندانیشتم تکراری یەکەمەوە، لە مێرگە پاندانیشتم تکراری یەکەمەوە. خەریبوو لەگەڵ مام کۆسرەتە بۆ ئێرە نەیەمەوە، لەگەڵ خاڵە کۆسرەتە بۆ ئێرە نەیەمەوە، لەگەڵ خاڵە کۆسرەتام هەموو مەنزۆرم ئەوە. خۆشەویستی مام ئاکۆ، خۆشەویستی مام ئاکۆ تکراری دەکاتەوە. ئەوە ماوەی چەند ساڵن دڵی تاڵ کردوم خەمێ، یار لەبیر ناچێتەوە گشت کات و سات و دەمێ. بە وێنەی چیای پیری لە سەرمە مژ و تەمێ، عەشقم یەکلایەنەیە دەسووتێم وەکو شەمێ. یار بە عەشقم نازانێ ئەی چۆن پشتم ناچەمێ، ئەو داخە لە دڵما بێ لە تۆ زێد لە من شەمێ. لێوێکم نەکوشتمێ لە قەبری زار و دەمێ، خۆمم بۆ فیدا کردوە بوومە لۆمەی عالەمێ. زۆرم نامە بۆ نووسی شەرمم دەکردی دەمێ، نەسەر ئەویشم دڵان هەڵم دایە ناوچەمێ. سیلەی چاوم تێدەبڕێ لە حەفلە و لە ماتەمێ. بەڵام ئەو دڵ ڕەقە بەزەیی نەهات کەمێم. فرمێسکم هەوری بەهار دێتە خوار وەکو چەمێم. هیوام هەر هەیە ئەگەر لێم مەعلوم بێ نایگەمێم. بە یادی کاک ساندەر من ئەو بەندەی ئەیامێ، من ئەو بەندەی ئەیامێ. چونکە شیعری خۆمە، چونکە شیعری خۆمە، من ئەو بەندەی ئەیامێ. خۆی ئەزانێ چیەڵێم، خۆی ئەزانێ چیەڵێم، بۆ خۆی ڕێک حاڵی ئەبێم. خۆی ئەزانێ چیەڵێم، بۆ خۆی ڕێک حاڵی ئەبێم. لە خزمەت قایدم یا ڕەبی پایەدار بێ. بۆ کاک کۆسرەت ئەڵێم، بۆ کاک کۆسرەت ئەڵێم، قەدرانی کەمی نەبێ. لە خوای گەورەم تەڵەبە یا ڕەب ئەو بەلەش ساغ بێ، یا ڕەبی لەشی ساغ بێ. کاک سەعی لێرەیە، کاک سەعی لێرەیە، چون ساڵیادی ئەوە یا ڕەب تەمەن درێژ بێ. لە خوای گەورەم داوایە تەمەنی نوحی هەبێ، لە خوای گەورەم داوایە تەمەنی نوحی هەبێ. مام ئاکۆ وا مەکە، مام ئاکۆ وا لێ مەکە ئەگەر ئاکۆ گەرم بێ. مام ئاکۆ وا لێ مەکە ئەگەر ئاکۆ گەرم بێ. بەخوا قەت تەواو نابێ ئەو بەزمەوە گەرمە بێ. سڵاو لە سەعی بێ، وجودی پایەدار بێ. سەیری چی ئەکەی مەلا، سەیری چی ئەکەی مەلا، بە ئاکۆ لێو حاڵی بێ. سەیری چی ئەکەی مەلا، بە مام ئاکۆ حاڵی بێ. ئەگەر بڵاو بێتەوە و ئەگەریش بڵاوە بێم، بەخوا مام ئاکۆ حەیام پێوە نایەڵێ. بۆچی ئاوا بێوەفای بەسە ئیتر ناتوانم، لەگەڵ من دڵت ڕەقە ئاخر چییە تاوانم؟ ڕۆیشت و بەجێ هێشتم ئاوا دڵت شکانم. من لە دوای ڕۆشتنی تۆ هاوڕێی دار و گۆچانم. لێم مەپرسە بێدەنگم بۆم نایە وشەکانم. ئەو نەبۆ تۆ گریاوم وا لێڵ بووە چاوانم. وەک کەسێکی بێلانت دایم چاو بەگریانم، وەک کەسێکی بێلانت دایم چاو بەگریانم. ئەوەندە بۆ تۆ گریام، ئەوەندە بۆ تۆ گریام تا شوێر بوون چاوەکانم. دەیگوت ئاکۆ بەبێ تۆ بەخوای شتێ نازانم. ئەیگوت ئاکۆ بەبێ تۆ بەخوای شتێ نازانم. ئەیگوت تۆ عەشقی من بووی لەبەر دوو چاوەکانم. پێم وت تۆ عەشقی من بووی لەبەر کردەوەکانم. با زۆر باسی نەکەم تێک نەچێ بەندەکانم، با زۆر باسی لێ نەکەم تێک نەچێ بەندەکانم. سڵاو بێ لە ساعی برای بەدڵ و بەژیانم. لە خزمەت کاک کۆسرەتم هەتا ئەونەی ئەتوانم، لە خزمەت خاڵە کۆسەم هەتا ئەونەی ئەتوانم. خۆ من وەک کابرانیم بڵێم ساف و لووسم بە دڵی مێچکەکانم. ماڵە بابم پەروانە یەک قەو لە یەک پەیمانە، بۆ یارم گوندانە وەک کەروێشکی نێولانە. سڵاو بێ لە کاگێ من مامۆستایە بەتوانە، لە خزمەت کاگێ منم ئەو بەندەم فەوری دانا. ئاوایی سەیری مەکە بە ماڵە ئەو سەیدانە، وایە زۆر بێدەنگە بەس بە دڵی کچانە. سەردەمانێ دەژیام لە دنیای ئازادیە، گاڵتەم بە خەفەت ئەهاو ئەم وت بۆ گریان چییە؟ نەمزانی دەوران گۆڕا بەشم شین و زاریە، منعی گریانم مەکەم شیوەنم یەکجاریە. بە تەنها گریان چارەی دەرد و گرفتاریە. ئەڵێم بەڵکو وەک پێشتر باوەشکەم بە شادیە. بە ڕۆژ خۆم دڵخۆشەکەم چون بە ڕۆژی زباریە. بۆ ئەوەی دۆستان نەزانن کەوا غەمێکم هەیە. هەرکە هاتە ئێوارە کە دنیا تاریشیە. ئەنجا غەم دەست پێ دەکا بە تەنیا غەمباریە. لەگەڵ وێنەکانی یار تا بەیانی ماتیە. لەگەڵ وێنەکانی یار تا بەیانی ماتیە. چی لەم ژیانە بکەم هیچ خۆشی تێدا نییە. لەگەڵ خاڵەی منم لەگەڵ خاڵەی منم بالله حەریفی نییە. سڵاو بێ لە قاین سڵاو بێ لە قاین سڵاو بێ لە قاین ئیرادەتم بۆی هەیە. سڵاو بێ لە قاین ئیرادەتم بۆی هەیە. هەر کاتێک گۆرانی دوت ئەلەم بەزم و جێگەیە. هەر کاتێک گۆرانی دوت ئەلەم بەزم و جێگەیە. ئاوا ناوی مام ئاکۆ ئاوا ناوی مام ئاکۆ بخەرە جوملەوە و ئاوایی تۆ بیدەیەم. بخەرە جوملەوە و ئاوایی تۆ بیدەیەم. سڵاو لە کاگێ من سڵاو لە کاگێ من ڤایپێک بەدەستی وەیەم. سڵاو لە کاگێ من ڤایپێ بەدەستی وەیەم. کت زۆر حەزی لێیە کت زۆر حەزی لێیە ئەو بابەتی ئاوەیەم. کت زۆر حەزی لێیە ئەلەو زۆر بابەتەیە. با نەڵێ ماماکۆ با نەڵێ ماماکۆ قسەی تازە و تەڵەیە. با نەڵێ ماماکۆ قسەکانی تەڵەیە. کاگێ من ئەناسم کاگێ من ئەناسم بە چاو و برۆشی دایمە لە کەمینە هەر دایمە کەمینی هەیە. ژت.